خوشویستانی ما جوانترین سلاوتان لێ بێدەم کاتتان باش خوشحاڵم کامی وارێژ بەشەوێکی ڕاستەوخۆ لا پرۆگرامی باپابەندی لەگەڵتانان هیوادارم هەموو لایەکتان تەندروستێکی باشتانە بێت و لەش ساغ بن عزیزان ئێمە وەک دەزانین کە ڤایرۆسی کۆرۆنا هەلەتەر شەنەسەدنە بەداخەوە بەڵام هەم دوێنەوە هەم ئەمڕۆتا ڕادەیەک هەواڵەکان دڵخۆشکەر بوون لەڕووی هەم ژمارەی توش بوون و هەروە هەم قوربانیانی ڤایرۆسی کۆرۆنا ئیشەڵا وردەوردە هەواڵی دڵخۆشکەر دەبیستین بەڵام ئەمەوە ناگەیەنێت کە ئێوە پابەندی ڕێنماییەکان نەبن ئەم ڤایرۆسە زۆر بە سادەیی وەرمەگرن پابەند بن و لە ڤایرۆسەکە مەترسن ئیشەڵا لێی دوورە بن خۆشەویستانی ئێمە ئەمڕۆ باس لە ڕۆڵی کارگەری هەروە ڕۆڵی کارگێڕەکان وەکە ئیدارەکانەکەی لە نەخۆشخانەی شاروەک دەزانین کە ڕۆڵی کارگێڕەکانیش هیچ کەمتر نیە لە ڕۆی لا ڕۆڵی پزیشکەکان و هەروە کارمەندانی تەندروستیا خۆت لە ڕۆڵی کارە پزیشکەکان کە هەموان پێکەوە تاوکەری یەکترین ئەمانش وەکو سەربازێکی ون هەمیشە کاریان کردووە بە بەردەوامی کە هەم کارەکانی خەڵک ڕای ئەکەن و کارئاسانیان بکەن لە هەمان کاتە هەم کاری دکتۆرەکان و کارمەندانی تەندروستیش ڕایی ئەکەن بە خۆشحاڵیەوە ئەوان بەردەوامی کارەکان هەتاکو ئێستا سەرباری دواکەوتنی موچە و نەدانی موچە ئەمان بەشێوەیەکی بەردەوامی کارەکانی خۆیان ڕایی ئەکەن و لە هەمان کاتۆک دەزانی کە لە ئێستا دکتۆر ئومێد کە بەڕۆبەری نەخۆشخانەی شارە بەداخەوە کە تووشی ئەم ڤایرۆسە بووە لە ئێستا لە ماڵە و چارەسەر وەرەگرێ لێرەوە ڕز و سڵای بۆ نێری و هەروە هیوای زوو چابوونەوەی بۆ خوازنی هیوادارین کات تەندروستی بە زووترین کات باش بێت و بگەڕێتەوە سەر کار و ئیشەکانی خۆی لە ئێستای هەموو زەختەکە کە لەسەر یەکە کارگێڕی و ئیدارەکانە لە نەخۆشخانەی شارکاوان بە شێوەیەکی زیاتر کارەکان بەڕێوە ئەبن کارەکانیان قورستر بووە بۆی باس لە ڕۆڵی کارگێڕەکان و یەکە ئیدارەکان بکەن لە نەخۆشخانەی شار وا بزانین نەخۆشخانەی شار لە شوێنێکی ئیداری پێکهاتووە کارەکانیان لە ئێستای چۆن ڕایەکەن میوانداری کاکزم ناکۆ جەمالمان کردووە کە بەڕێوەبەری خۆیەتی نەخۆشخانەی شارە کاکزم ناکۆ بەخێر بیت زۆر سپاس بۆ ئامادە بوونت زۆر سپاس بۆ ئەو دەرفەتەی پێتان بەخشیم کە باس لە ڕۆڵی کاری کە فەرمانبەرانی کارگێڕی نەخۆشخانەکەمان بکەین زۆر سپاس لەشی هەموو لایەکتان ساغ بێت ئیشەڵا هەموو لایەکتان تەن دروست باشە بن کە لە ئێستای بە بەردەوامی کارەکانی خۆتان ڕایەکەن وکو ئاماژەشم پێکر لە ئێستای کە دکتۆر ئومێد تووشی ڤایرۆسەکە بووە لە ئێستای هەموو کارەکان کەوتۆتەوە سەر شانی ئێوە کارەکانی ئێوە قورستر بووە ئەمێل ئێستای باس لە ڕۆڵی کارگێڕەکان و هەروە هەموو ئەو فەرمانبەرانەی کە لە یەکەی ئیدارەکانی نەخۆشخانەی شار کار ئەکەن لە ئێستای چۆن کارەکانتان ڕاییەکەن و هەروە نەخۆشخانەی شار بە شێوەیەکی بە هیوای سەلامەتی بۆ دکتۆر ئومێد بە زووترین کات بێتەوە ناومان ئیشەڵا وەکو نەخۆشخانەی شار وەکو باسێکی ئیدارە بکەین ئیدارە کە پێک دێت لە کارەکانی پێک دێت لە پلاندانان ڕێخستن دانان تەوجیه ئاراسەکردن تەوجیه ئەمە ئیشی ئیدارەیە و هەروەها وەکو هەموو نەخۆشخانەیەک پێویستی بە بینا پێویستی بە ئەساس پێویستی بە مەواد پێویستی بە مەوادی بەشەریە مواردە بەشەریەکانیش پێک دێت لە پزیشکان و کارمەندانی تەندروستی و فەرمانبەران فەرمانبەرانی کارگێڕی لە نەخۆشخانەی شار هەڵەسن بە کارەکان و فەرمانەکانی کە پێیان سپێردراوە و ئێمە دەبەشی سەرەکی مان هەیە هی یەکەی ئیداری لە نەخۆشخانەی شار ئەم دەبەشە بۆ نمونە خۆیەتی ئەندازە ژمێریاری و موچە ئامار خزمەتگوزاری چێشتخانە کتێبخانە و زائیدەن ئەم بەشانەش چەند یەکەیەکی تریان لێیە بێتەوە بۆ نمونە خۆیەتی پێنج یەکەی تری لێیە بێتەوە بۆ نمونە ئەندازە حەو شش هۆ بەو یەک یەکەی تری لێیە بێتەوە ئەمانە هەر هەموویان بە ڕۆژ زۆربەیان دەوامیان هەیە زۆربەشیان لە شێوەی خەفارەتا دەوامیان هەیە و بە ڕۆژیش دەوامیان هەیە حتە هەموو لەم یەکانە پێگاتۆ بێگومان هەر یەکێکیش یاخود هەر بەشێکیش ژمارەی کارمەند لێی دەوام ئەکات و کارەکە بەکۆی گشتی کارمەندانی یەکی ئیداریەکان چەند کارمەند لە نەخۆشخانەی شار داوام ئەکات بەڵێ بە هەمووی تەقریبەن ئەچێتە 350 کارمەندی ئیداری
350 کارمەندی ئیداری. بەڵێ، بە هەمووی بە ئەندازە، بە هەموو بەشەکان. بە هەموو بەشەکان. بەڵێ. لێستایە وەک دەزانین بۆی ئەم بارودۆخێکی ئێستاتیان بۆی ڤایرۆسی کۆرۆنا و نەدانی مووچەوە. هەموو ئەم کارمەندانە کارەکەن یاخۆت ئەمەش سەختی بۆ ئێوە دروست کردووە تەناو وەروانە دانی مووچە و نهاتنەوەی کارمەندەکانیش. ئەم دواکەوتنی مووچەیە بە تەواوەتی کاریگەری کردووەتە سەر دەوام. هەتا ماوەیەک بوو بە شێوەیەکی متەناوب دەوامەکە ئەڕۆی چاوەڕێەوە بوو کە فەرمانبەر مووچە وەرگێ کارمەند مووچە وەرگێ بەڵام بەبوونی دواکەوتنەکەەوە وای لێها و کارمەند خەری بوو بە تەواوەتی لە دەوامەکەی بەڕاستی واز بێنێت. دەستبەرداری کارەکەی خۆی بێ بەڵێ. بەڵام لە هەفتەی پێشووە بەڕێز دکتۆر سەباح بەڕێوەبەری گشتی هات کۆبوونەوەیەکی کرد لەگەڵ سەرجەم لێپرسراوی بەشەکان و بەڕێز بەڕێوەبەری کارگێڕی کاگومێد و کاک عەبدولخالق سەرۆکی پەرستاران لە قسەکانیە وای لێکردین کە هەموو مەسوول بەشەکان یعنی بە شێوازێکی مانەوی هات دەوامەکە بەردەوام بێت و شوێنە هەستیارەکان بە هیچ شێوەیەک نەوەستێت. ئێستا بەس بەشی فریاکەوتن لە نەخۆشخانەی شار کراوەتەوە. ئێستا بەشی فریاکەوتن بەشی فریاکەوتن و بەشە گەرمەکان هەمویان لە دەوامان. بەڵێ. هەروە پێشوازی لە خەڵکەکە. پێشوازی لە نەخۆشەکەن کە پێویستی بە نەخۆشخانەی فریاکەوتنی شار بێت. باشە. باسی خەڵکمان کرد، باسی هاوڵاتیان لە ئێستاە شێوازی سەردانی کردنی هاوڵاتیان گۆڕانکاری بەسەر هاتووە؟ شێوازی بڵین لە ڕووی ژمارەشوای هەوڵاتیان لە ڕووی ژمارەوە بەرچاو سەیرەکەی کەم بۆتەوە. کەمە، زۆر کەمە. کاتێکیش کەیەت پێویستە ڕێنمایە تەندروستیەکان بە تەواوەتی جێبەجێ بکات. دەستکێش و ماسک بە تەواوەتی یەتە ژوورەوە پێویستە تاقی مەکرێت. برایانی پرزگە یەکەم کەس کە ئەیان بینن کە بەر نەخۆشەکەت بەڵێ برایانی پرزگان پرزگەداڵەکە بەڵێ ڕێکارییان بۆ کە هەتاوەکو ئەو شوێنی کە پێویستی بە نەخۆشەکەیە بچێت کاتێ نەخۆشەکەیە لە ژوورەوە لە بەردەم بەشی فریاکەوتن لە ناوەوە هینی کۆدێکیان بۆکەن. دوای کۆدەکە فایلیان بۆ پڕکرێتەوە مانە هەمووی کارمەندی کارگێڕین. فایلیان بۆ پڕکرێتەوە دوای پڕکردنەوەی فایلەکە نەخۆشەکە ئەچێ بۆ لای پزیشکەکە. پزیشکی ئەوکەوەی لەو کاتە دەوامی هەیە. پاش چارەسەری فریاکەوتن و چارەسەرکردنی پێویست بکات بۆ چ بەشێکی تر ڕەوانە بکرێت پزیشکەکە بە پێی ئەو اختیساسی کە نەخۆ نەخۆشەکە تەشخی سەکرێت ئەینێرێ بۆ ئەو بەشەی کە نەخۆشەکە پێویستی پێیەتی کە لەوێ هەموو شێوەیەی و کارەسانی بۆ هاوڵاتیانەکەن وەک دەزانی کە نەخۆشخانەی شەرێکەکە لە نەخۆشخانە گەورەکان کە نایخۆشی بەخۆیەتی و هەروە ئەتوانی بێنێکێکە لە لەو نەخۆشخانانەی کە هەم لەڕووی خزمەتگوزاریەوە هەم لەڕووی پاک و خاوێنیشەوە یکێکە لە نەخۆشخانە پاک و خاوێنەکان هەموومان سەردانی ئەو نەخۆشخانەیەمان کردووە. ئینشاڵا کەسیش پێویستی پێ نابێ بەڵام کەم تازەرەوەمان ڕێمانەکەوێتە نەخۆشخانەی شار نەخۆشخانێکی پاک و خاوێنە دەستی هەموو لایەک خۆش بێت هەر لە کارمەندانی پرزگەوە ئێتر هەر هەموو کارمەندان کە لایەکی ئیداری کارگێڕەکان دەوامەکەن. کاک سمناکۆ باس لەو کرد کە نەدانی مووچە کاری کرۆتە سەر کارەکانی و هەروە کارەکانی ئێوەی قورستتر کردووە و کە باس لەو کرد کە لێستادا لە ڕووی ژمارەوە کەمتر لا کارمەندان دەوامەکەن. ئێستا بە شەوێکی تەناوب دەوامەکانەکەن وای لێ هاتوو لە تەناوبەکەش لەوانەیە کەمتر بوو بێتەوە لەبەرەوەی چونکە شێوازی دەوامی فریاکەوتن و شوێنە گەرمەکە هەستیارەکان زیاتر هەیە وەکو چەند تیمێک دروست کراوە هەمووی کارەکان بەڕێوە بەرن و کاری هاوڵاتیان جێبەجێ بکرێت. باشە. وەک دەزانی کە لەڕی خۆپارێزیشەوە و کارمەندانی نەخۆشخانەی شار ئێوە پێویستە ئێوەش خۆتان بپارێزن چکە ڕۆژانە بەر هاوڵاتیان ئەکەون لەڕووی کەرەستە خۆپارێزیەکان و تەندروستیەکانەوە هەمووی دابینکراوە بۆ ئێوە و کارمەندانێکی ئیدارەکان. بەڵێ، هەموو کەرەسەیەکی خۆپارێزی لە پێشترا خزن کرا و هەڵگیراوە هەیە هەتا ئێستا بەردەسە و هیچ کێشەیەکمان نییە و بە هەموو کارمەندانیش بە هەموو شێوەکان پابندن بە خۆپارێزیەوە. و بەداخیشەوە ئەتوانم لەڵێکێک لە کارمەندانتان کارکەڕەهێڵکە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە ماڵاوایی لێکردین و کۆچی دوایی کرد ڕۆحی شاد بێت کە بگومان مەترسیش هەیە لەسەر ژیانی ئێوە و کارمەندان. هەتاکو ئێستا چەند توش بوو هەیە لە ئێوە وەکو کارمەندانی خۆتان؟ وەکو ژمارە نازانم بەڵام ئەزانین کە توش بوو لە کارمەندانی ئیداریش هەیە و لە کارمەندانی تەندروستیش هەیە بەڵام نازانین بەرکەوتەکەی لەکوێیە لە ناو خەسخانەیە لە دەرەوەی خەسخانە بوون
همانه که اسلام کاتا وایر توشی وایروسی کرونا که بود. باشه. لسته حوالاتیان زیادتر با چی سردن تانه کن؟ با بیانیان و با ایوارانیش با نمونه دکتوری پسوار دا انیشه دو که روشکاری ایواران و بیانیان هیا؟ لنه خوشخانیشه؟ روشکاری بیانیان ایسا؟ یا خود تانه با حالاتی کتوب رو نخواز رو نخوش سردن ایم نخوشخانیه کن؟ بله. روشکاری بیانیان ایسا تقریبا راوسته ها. بلان روشکاری ایواران هیا. استشاری بلین ایواران هیا. و زایدن لگل بشی فریا کوتنکه هیا. ایتید سردانی هاولاتیانیش زوری که پیویستی پی بید بله سردان کنوین بلا مو کجاران نیه توزید شلطه بلا هرین هر سردان هی و هر چار سر هی سر باشا که اگزم ناکو بردام بینا گفتو گو کنم من بینه رانی خوشویس دوی امنا برام اگر اینو سانه ما لگال تانه بردم و دبین لگال میوانه کم که اگز زمناکو جمل که برو بری خویتی نخوشخانه شهره که اگز زمناکو بگو من رولی کرگره کن هیچی کم تر نیا لکار پزیشکه کن که انجام داره همو تان پیکا و تاو کری یک ترن لنخوشخانه شهر و پیکو کارکان رای اکن لستایا وکو حق و مافی خوتن وکو کارمندانی که اداری و کرگره کن يعني كم درخميتان برامبر كراوة وقت داني لروينا داني موچو او شتيك او شتيكي قشتيا تنها ايوانين برين بو همو هاولات يعني بلان بو ايواكا وقو لكرتكي تندروسيا كاراكان كيو بيوست ازاتر بدم داوا كاراكان تانو بين بو ايوا رانا وستن لدام ونشنا مالوا وبيقمانو هموشان حزبا كاراكان وحزا كاران امنا خوشخانايا خسماتي هاولات يعني بكان بلا استا باباسي كي چند فرمانبري كاري جرب كين لبشا تندروسيا كانا بونمونه او بس من کتله طواریکه لفریبشی فریا کوتن ک کود فایل کا کری نخوشک یکم جار برو یوان بیتو برعینی پرزگا راست استا فرمانبری کار جری مان هيا لبشی تیشکا بصولی بصولکان بصولا ابرت زائدا رین مایی نخوشکان بو کارکان یان نشوینه امش هر لکل نخوشا تعامل کن بصول برکانی بشی تاقیه بهمان شیوا حد لقد نخوش كان تعامل كانوا ركاري كاركان ينبو أسانا كانوا إيش كان ينبو جبجية كان ولا يعني لقاو شكانشة كان من بان هي أجرب بسر نخوش كانا خوي بصولة كان ينبو بريت بسر يعني أجرب نخوش بنخوش كارك وها يعني يا مشهد بهمان شيء و هيك كمية كينية لقل كان من داني تندرستي كربروي ما ترسي بنوا همو فرمان برانی کارگری بگشتی شان بشانی کارمندانی تندرستی و پزیشکان ارکو فرمان کنی انجام بدهی کن. بگو من وای. ولی من روی یعنی زور که دوا کرده و درمالی کارمندانی تندرستی درمال کن با درمالی که زیادیم با صرف کرد براسی او درمالی که بیان صرف کرد لذا او خدمتی ایکن زور کما. ای ایوا وکو خودن وکو وکو نوینری اوان وکو کارمندانی کارگری داوکاری تام برس کرد داوکاری تام پشکش کرد بله اما حق و مافی ایوا پیویسته بدرد بله اما زور داوامان کرد و زور خوشان اوانی لسر و ایمون آگادارن بس ایتر حتی که یستا یعنی هر او
دەرماڵەیەکی و هیچی تر مەترسیەکە سەرفەکرێ و هیچی تر نییە. ئەمە بەشەوێکی گشتی بۆ هەموو کارمەندانی یەکە کارگێڕەکانە لە هەموو شوێنەگە خۆتەنا بۆ نموە تۆ بەناوی نەخۆشخانەی شار لە هەموو شوێنەکانەوە لە هەموو شوێنەکان ماف و ئیمتیازات بۆ شێوە ماف و ئیمتیازات یەک دەرماڵە هەیە بۆ کارمەندانی کارگێڕی کە سەرفەکرێت بۆیە داواکەین ئێمە یعنی لە ڕووی ماف و لە ڕووی دەرماڵە و ئیمتیازاتەوە چانی ئاوڕێکیش لە فەرمانبەری کارگێڕی بنەوە کە شان بەشانی کارمەندانی تەندروستی پزیشکان لە ئەرکان. کاکس بنکۆ ئەمە هیوادارین کانی ئێرە بێتە سەکوێک بۆ گەیاندنی پەیامەکانی ئێوە بگاتە شوێنی خۆی وارۆ بەدەم داواکارەکانتانەوە بێنۆک دەزانی کە وەکو ئاماژەشی پێکەمە بەردەوامی من لە قسەکان بکە کردی تەندروستی پێویستە بە شەوەیەکی زۆر بەرچاو دیار ئاوڕی لێ بدرێتەوە هەروە گرنگی پێ بدرێت لە ڕیماف و ئیمتیازاتەوە بۆ هەموو کارمەندانی تەندروستیە خۆت بۆ پزیشکە پسپۆڕەکان ئەتر کارمەندان لە هەرێکێکی ئیداری لە نەخۆشخانەی شار کار بکەن یا خود کارمەند تەندروستیەکان بە شەوەیەکی گشتی حەق و مافی خۆیان پێ بدرێت و بۆی ئەوانیش کار بکەن و خزمەتی هاوڵاتیان بکەن لە ڕووی پابندبوونی هاوڵاتیان کاکسبناکۆکامش خۆی خاڵێکی گرنگە لە ئێستایەکە هەموو هاوارمان بوو ئەوەیە کە هاوڵاتیان پابەندی ڕێنمایەکە من چاچی سەردانی نەخۆشخانە بکەن یاخود هەر شوێنێکی تر بەتایبەت نەخۆشخانەشکە بەریەککەوتنی زیاترەوە هەروە قەرەباڵغی تایە و ڕۆژانە خەڵک سەردانەکەن خەڵک تا چەند پابندن ئەوی کە من ئێستای بینم زۆر باشترە لە جاران خەڵک هوشیار بۆ تۆ شتەکانی بەچاوی خۆی بینی ئێستا پابندیەکی زیاتر هەیە بۆ نمونە ئەو نەخۆشانەی کێن ئەوانەی سەردانی نەخۆشخانەکە ئەکەن زۆربیان پابندن ڕاستە گەر پابندیش نەبن ئێمە لە ڕووی داریەوە وامان لێ کردووە ڕێکە چارەکانمان وا لێ کردووە کە پابند بن یەنە ناو نەخۆشخانەکەەوە بەڵام بەعام بەگشتی بەدەر لە وەکوو نەخۆشخانە لە دەریشەوە کە بینین خەڵک ئێستا پابندە بە ڕێنمایە تەندروستیەکانی خۆپارێزیەوە ئێستا بە شەوەکی بەرچاو تقریبن بەرچاو زۆر باشترە لە هۆشیاری تەندروستیەوە خەڵکنی سوپاسی هاوڵاتیانەکەین کە پابەندی ڕێنمایەکە من کامە ژیانی خۆیان ئەپارێزێت بەڵام وەکو نەخۆشخانەیەک و کارمەندانی تەندروستی ئێوەش ئەتوانی بڵێ کە لە ئێستای ڕۆڵێکی بەرچاوتانێ بۆی ڕێنمانی خەڵک بکەن ڕێنمایی خەڵک بکەن ئەگەر کەم تەرخەم بێت لەوەی کە ژیانی خۆی بپارێزێت ئێوێ ڕێنمایی پێ بکەن و هەروەها بۆ نمونە لە بەستنی ماسک بێت دەستکێش بێت ئەوانە ببەستێت کاکس بنکۆ باسمان لەوە کرد کە بۆ نمونە لە ئێستای بەداخۆ کە ڕاوێشکاری بەیانیان داوام ناکە بەڵام ڕاوێشکاری ئێواران لە ئێستادا مەکات وارووا جگە لەوەی کە هەر حاڵەتێکی تەواری فریاکەوتن بێت هەیە و ئەمە ئاماشە بۆ کەمیانی کە شەوانیش شەو هەتا بەیانی 24 کاتژمێر کراوە فریاکەوتن کراوە فریاکەوتن کراوە 24 کاتژمێر وەکو کارمەندانی ئێوەش وەکو کارمەندانی ئێمەش داوامەکە ڕێکخراوە وەکو چەند تیمێک بە هیچ شوێکارەکان ناوەستی و بەردەوامە خزمەتی هاوڵاتیان لە کارمەندان یەکێ ئیداری پارگێڕەکان کەس هە بووە کە ینی بایکۆت بکات و بڕواتە ماڵەوە بەڵێ بەبوونی ئەوی کە موچەکە دواکەوی و بەبوونی ئەوی کە وەزعەکە بۆ شێوەی لێهاتووە هەنێک کەزەیە هەنێک کارمەندێ ینی لەبەر بار و دۆخ و زروفی ژیانی خۆی ئەوی پێ باشتر بوویت من ناتوانم بێمەوە لەبەرەوە داوامەکانیش بەعام چکە کەم بۆتەوە مەجای ئەوی تیا بوو بەڵام دەوام هەر بڵین وەکو خزمەتی هاوڵاتیان هەر نەوەستاوە و هەندێک لە کارمەندانش بە شەوێکی خۆبەخشانە هاتنەوە بۆ نەخۆشخانە بەڵێ کۆمەڵی کارمەندی خۆبەخشیشمان هەیە بەردەوامن لە کارەکانیان هەنی کەم بۆتەوە بەڵام ئەوانیش خۆتە زانی ببوونی بار و دۆخ و زروفەکە وای دیاتوە ئیتر چۆنەڵی کەمبوونەوەی کارمەند کاریگەریەکی زۆری کردوتە سەر داوامەکان ڕەنگە کارمەند ئەگەر زیاتر دەوام کەو کاریگەریانە نەمێنێ زۆربەی بەشەکانی تریش بکرێتەوە کاتە توانی بێت بەهۆی کەمبوونەوەی کارمەندەوە یعنی کەمتەرخەمی لە کارەکەی ئێوەشان ڕۆیەت یاخود ئێوە بە هەر چۆنە بێت وەکو تیمکارەکان و کارەکانی تیمەکە هەر کارەکە کرا و خزمەتەکە ئەکرێ و بەردەوامە بەڵام کەمبوونەوەی کارمەندیش بەڕاستی کاریگەریە بێت ئینی ئەگەر ئەم موچەیە دوانەکەوێ بەو شێوەی لێنێت خزمەت گوزاریەکان زۆر زیاترە بێ و زۆر باشترە بێت پێگومان وایە دکتۆر ئومێد کابەڕەوەری نەخۆشخانەکە لە ئێستای لە ماڵەوەی ئایا وەکو پەیوەندی و ڕایکردنی کارەکان پەیوەندی ڕاستە خۆتان هەیە یاخود بۆ نمونە کارەکانی ئەویش کە دکتۆر ئومێد لە ئێستایە بەداخۆکە لە ماڵەوەی ئێوە ڕای ئەکەن وەکو کارەکانی بەڕێز دکتۆر ئومێد ئێمە پەیوەندی ئەەکەین لەگەڵی بۆ هەواڵپرسین و هەنێ کاری ئەوێش هەیە لەگەڵ یاخسە ئەکرێ و لەوانەیە وەکو
نازم بالضبط همو كاركان بلين بي بزيشه كاني ك لقل خويا ان شونه بزيشه كان او بلا او بلا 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 مو بلا او كونتاكت كان راديك هي هني شدي برسيارو راغورين وار هي بيك ما بوي كاركان نوسط وكاركان باشني شوا برا بچا بلا لاستاذ ك اميد بريو بري كار جريزور بي كاركان يبي بريو رايك دستي همو لا خوش بات كاك سمناكوكو يعني قصه لو برای کرا و کبون مناپش کنینی ویروسی کرونا ش بهند رده نخوشخانه شهر و یخود چونالی لبش پشکنین بو بو حولاتیان بکرد بو ویروسی کرونا ام دانگوانا تا چان راستن اهل ماوی که نزیک تا امانه جبجه کرد والله بوی پربونی نخوشخانه کن بو کو هاوکاری یک پیکا و کار بکن داوکاری یک کرا و بلام هتا ایسا من اگادار نیم چونا اگام لو نیه چونکه بس كده او كبشكنين بكريت ومعنا بس تاي ساجي بجينا لوين يا ناكريت اگر شتكي وا بكريت سخت به بو ايوا قرص بيت دار الراي كردني كاركان والله الا بروي خدمته بحاولات يعني هشت يبكري هم ما نهر يي نوسر وختو كاركان ما جي بشي يعني لا ما ده بشي ابين باش و هیچ نخوشی که هیچ نخوشی که کرونا ل نخوشخانه شهر نیه باش دنگو کی و هوا کنه نخوشخانه شهر جمارگ ل نخوشانی ویروسی کرونا لبن چکا و سنتری که تابع در خوشخانه کی تابع نیه برای خوشی کرونا نه نه خیلی است هیچ نخوشی که کرونا ایتیانی زود باشه که اگه زمان کل روی خدمت گذاری پاکو خوابی نیو که اما زور خاله که گرنگا با نخوشخانه کن و بتابد با نخوشخانه شرک نخوشخانه که که روبره که زور گوره هیا زور جد نخوشش که سردالی نخوشخانه که که علا سرم لیتگه چید یعنی خاطه کنم لیتگه چید ماشالله اونه گوره و شونه کنیش زور لیگه چند لروی خدمت گذاری پاکو خوابی نیو لیسته چو که باهی ویروسی کرونا و که تقیب کردنی نخوشخانه که و اوانا بله حساب بشی خدمت گذاری لن خوشخانه که من زور زور ایشکانی بر رکو پیشی جبه جیه که و به هموشی و یک تعقیم لینفکشن کنترول له به هموشی و یک همو بشکن راجانه تعقیم کری و پاک کری تو لروی پاک و تمیزی و بانخوشی شو خسخانه که زور زور پاک و تمیز و بانخوش لیسته شا تا سه یعنی حالاتیان گلیه نبوی خود گلی حالاتیان نگشت و برگوی ایوا والله اوی گلیه کرده بید راست خود شونه تسر او شونه هر پیوستی چی هبو بیت چاکره و کاری بکره و کاری لسر کره و زر باشم که اگزم نکنه او برای که کردو را گرین و بردام بیلا گفتو که کنه فرم ویروسی کرونا دستکانتان به بردوامی بشون به تایبتی کاتی کلکارو دستنو با مال لوتان خاون بکنوا بکوکن
یا بپشمن خواردن بخون و یا آگاتان لخواردنی خودتان بید لعنی کم دستکانی خود با آو صابون با 20 چرکه بشو ناو مشتان لیک دی بخشینن پشت دستکانی خودتان لیک دی بخشینن لبیرتان نچید که نیوان پنجکان تان خواهن بکنو پشتی پنجکان تان لناو مشتان بخشینن قام که گورکتان لبیر نچید نوکی پنجکان تان لناو مشتی هر دو دستان بخشینن اما لگل دستکی تریشتان بکن ویروسی کرونا جیانی خوتو اوانی دی بپارزا الا خوشحالم مالک التانا بردم دبین لگل کاغزم نکم کاغزم نکو بس من لیکی داری و کارگر کنی نخوشحالی شرکت کرد اگر کمی کیش بود به من خوش با که من دوبونی ایم و بس بکن که کار کنی ایم چون رای اکرد ایم چون کار کنی خود انشان باشانی کار پزشکی کن انجام داد که بگم من همون تاکر یکترین و گرنگن که بس کرن که ایجا کو سربازه که ایم کار کن تستان خوش به دوباره لشی همو لیکتان سخت بید ایشالله به دوره بنا ویروسی کرونا همیشه پرز رو بن وکو دو پیامی خود هم با حولاتیان هم با لیانی پیواندی داریش بایی که ایوش باشه که بخشر کارکانی خود هم کن که تحصیل چند بدل سوزانه کردن کرده بو شوه بردوان بنو حق و مافی خود هم پیبدره تو چی دوه کاری گیشتانی لحولاتیان؟ دوه کاری لهمو حولاتیان پابندی رنمایی تندرستی کن بن با خو پاریزی لپتاو نخوشی کرونا او دوهش من لهر برپرسی که پیواندی با تندرستی و هبید آگاداری کارمندانی کارگیری بن کشان بشانی کارمندانی تندرستی و پزیشکان لارکو فرماندن لهمو مافو امتیازاتو در مالایکا هیوه دارین که پیامک بگات شوانی خوی و هر بها او راکی جدی بدرتو لیو لکرتی تندرستی بشوی که گشتی دستان خوش بد زار سپاس آتو که اکسم نکو امرو من دوما کردی نه نه خدمت هم زار سپاس زار سپاس با احمد دبونت بین رانی خوش هویست پروگرامی امروشتان پشکش کرم هیوه دارم که سلطان لبینی بد و هیوه دارم پیامک بگات شوانی خوی ایوش همو لیکتان پا بد بن ایشالله همو لیکتان پا رز رو بن و لش سخ بن اوارگی خوش باگش لیکتان. Thank you.